مناڵای سێر مەسمی بەتەو هونەری هۆرامی گۆرانی هۆرامی لە چەند شێوازێک لە چەند جۆرێک خۆی دەبینێتەوە وەکو سیاوچەمانە و وەکو چەپڵە و وەکو وردە بەزم و وەکو بەزمی دەرەیی و تەقریبەن ئاوا یانی بەزمی چەپڵە یان مەبەستم بەزمی سەرعە لەو لەو نوعانە ئینجا بەزمی شێخانەش هەیە و ئیتر لەو ئینانە خۆی بینێتەوە لەو گۆرانیانە ئیتر سیاوچەمانە زیاتر سیاوچەمانە لەناو ئەوانە کە تەمەنیان کردووە گۆرانی سیاوچەمانەیان بەلاوە خۆشترە یا وردە بەزم کە تۆ ئەو سوکتر ئەوترێت ئیسە من بڵێم سیا چامانەوە وردە بەزم ئەمانە لەوانەیە تۆ ئین نەکەی بەڵام ئیتر ئەوانە وەرامیەکان خۆیان ئەزانن گۆرانی سیا چەمانە تۆزە بە نارحە دەوترێ وردە بەزمیش ئیتر ئەوەیە ئیسە زۆر کەس پێ وێرە و ئەیڵێت ئیتر گۆرانی چەپڵەش هەیە گۆرانی شاد ئیتر ئەوە بۆ هەڵپەڕکێ و بۆ شایەکانە بێت گۆرانی شێخانەشمان بوو ئەوە لە تەکیا و خانەقەکانا ئەیان وت گۆرانی کەلیمەکانی عیرفانین. هونەرمەند پەیا بوون دەستیان خۆش بێت بەڵام لە ڕێچکەی هەورامان لایان داوە گۆرانیەکانیان گۆڕیوە یانی لەگەڵ یانەوێ بە حسابی خۆیان لەگەڵ مۆزیکا ڕێکیخەن. ئیتر هەیە پێ خۆشە و هەیە پێشی ناخۆشە ئیسە بۆ بە دوو فەقەرە هەیە ئەڵێ بۆ ئاوا هەش ئەڵێ کاکە دەی تر ئاوایە و هاتووە کابرا مەسڵەحەتی خۆی لە کوێ ئەیبینێتەوە لەویا گوێی لاینەکە نییە لە گۆرانیەکە نییە خەساری ئەکا یا ئەیگۆڕێ و ناوی ناوێکتری لێ ئەنێ ئەمانەش کە تازە پێ ئەگەن گۆرانی سیاوچەمانە حەد ناڵێن هەر دوورەکەون و ئی کاکە بیڵێ با فێر بیت بیڵێ با توانات توانات هەبێ خۆ تا نەیڵێی توانا دروست نابێ دە کە تۆ وتت بە توانا ئەبی. گۆرانی هەورامی تەبعەن گۆرانی هەورامیش هەر گۆرانی کوردیە بەڵام ئیتر ئەو شێوازێکی زمانی هەورامیە گۆرانی هەورامی هەموو کەس ناتوانێت بڵێت خۆی زەبزەبەیە زەبزەبەی قورگ ئەو زەبەزەبانەیە ئەو گۆرانیە خۆشەکات و هەر وەکو مۆزیکی بۆ دروست کردبێم ئاوایە ئیستا تۆ گۆرانیەکی سیاوچەمانە بڵێ یا گۆرانیەکی وردە بەزم بڵێ یعنی زۆر جیاوازە لەگەڵ گۆرانی ئەم گۆرانیەی سەردەم ئیسە کە براکانە ئێڵێن ئەم هونەرمەندانە ئێڵێن. لە هەورامانا تۆ هونەر بکەی ئەبێ ڕێچکەیەکی تایبەتی خۆی هەیبێ هەر لە زەمەنی زەردەشتیەکانەوە تا ئێسە بە ڕێکوپێکی و بە جوانی هاتووە. ئێستا ئێمە گەر باسی بگەڕێنەوە بۆ پێشتر لە زەمەنی زەردەشتیەکان تا ئەگاتە ئێسە لە سەردەمی مامە عەلی و مامە هەیەر و مامە ڕەشەی غوڵام و ئەمانە توانیویانە هونەرێکی زۆر جوان بکەن هونەرێک کە تایبەت مەند بێ بە هەورامیەوە بۆ نمونە ئەو سروشتە جوانەی هەورامان و شتەکانی تریش لەگەڵ هونەرا پێکەوە گرێ دراون یانی تۆ بێ هونەرێ بکەی لە شێوازی هەورامی بێ، لە شێوازی سروشتەکەی بێ، لە شێوازی خەڵکەکەی بێ، لە شێوازی کۆمەڵایەتییەکەی بێ، لە شێوازی شاییەکەی بێ، لە شێوازی ئاینییەکەی بێ. بۆ نموونە ئێستا سروود هاتووەتە ناو هەورامان، سروود هیچ عەلاقاتێکی، هیچ پەیوەندییەکی لەگەڵ هەورامانا نییە. هەورامی نابێ دەنگی ناسک بێ، ئەبێ دەنگێکی گڕی قەوی هەبێ، ئەگینا سیاچەمانی پیا نایە، ئەگینا گۆرانی تەسەوف شێخانەی پیا نایە. جا ئێمە باسی پێشینەکانمان کرد. پێشینەکان سیاچەمانە و شێخانە و وردە بەزم و گۆرانی هەڵپەڕکێیان وتووە بە شێوازی سروشتی هەورامان. ئێستا کۆمەڵێک هونەرمەند دروست بوون، کۆمەڵێک هونەرمەند بەبێ ئەوەی کە فەرقیان بخەم یان خوانەخواستە ڕقم لە هەر کامێکیان بێت. هونەری هەورامان کەمێ تیاچوو. تیاچوونەکەی چییە؟ بۆ نموونە ئێستا کەوتە دەستی مۆزیک، مۆزیکیش لەگەڵ گۆرانی هەورامی ناڕوات، ئەگەر بڕوات لە سا دەی ئەڕوات، ئەی ئەگەر لە سا دەی بڕوات من چی بکەم بە لە سا نەوەکەی؟ ئەبێ فڕێیەم، ئەبێ فەرامۆشی کەم، ئەمە ناکرێ. لە دوای ئەوە ئەم هونەرمەندانە بڵێن خۆیان ڕانەهێناوە لەسەر هەورامی. هەورامی ئەبێ چۆن گۆرانی بڵێت؟ تۆ ئەبێ یەکەم دەنگێکی ڕەسەنی سروشتیت هەبێ نەک بە دەستگا گەورە کرابێ. ئێستا هونەرمەندەکان ئەتوانم بڵێم تەرا بوون. هونەرمەندە کۆنەکان نا من و بەرەو خوار ئەوانە ئێستا لە تەمەنیان لە بیسایە لە سیایە بەڕاستی ئێستا سێ دوو گۆرانی بێژیان ناتوانن بە یەکەوە دانیشن گۆرانی بڵێن بەڵام من پێنج نە پێنج هونەرمەند بە یەکەوە دانیشتوین لە شەوێکا میوانی کەسێکی دۆستی خۆمان بووین پێنج نەفەر گۆرانیمان وتە کەس گۆرانێکی تێک نایە ئێستا ئەمە زیانە یەک شتی تریش کە زیان بەر هونەری هەورامی کەوتبێ ئەجهێزە تازەکانە وەکو سیدی وەکو میمۆری وەکو میدیاکان ئەمانە کارێکی خەتەرن بۆ هونەری هەورامی لەبەر ئەوەی گۆرانی بێژی ڕەسەن تا ئێستا نەچۆتە کەناڵەکانەوە یەک گۆرانی بێژی ڕەسەنی هەورامی تا ئێستا نەچۆتە کەناڵەکانەوە تەنها چینێک گۆرانی بێژی عفو گەگرن چینێک گۆرانی بێژی گەنج نەبێ ڕۆشتووە بەلاری و بەخوێچی و بەلاری گۆرانی هەورامی وتووە تەنها یەک هەدەفیشی پێکاوە بۆ نمونە تەنها گۆڵە گۆرانی هەڵ هەڵپەرکێکان و چەپڵەڕێزانەکانی زانیوە، نە شێخانەی زانیوە، نە سیاچەمانەی زانیوە، نە چەمەری زانیوە، هیچ شتێکی نەزانیوە.